سلاوتان لێبێ هاوڕێم دەمەوێت لەم ڤیدیۆیە سەرنجتان بۆ ڕۆچێک ڕابکێشم کە ئەویش تۆلکە یاخود تۆرەکەیە لە وڵاتە گەلێک زۆرە لە وڵاتی ئوسترالیا لە ناو پارکەکان لە هەموو شوێنێک گەلێک زۆرە بەڵام بەداخەوە لێرە کەس تۆلکە ناخوا زۆر لە ماڵەکانیش نێزیکە تەماشا بکەی ئەوە پارکی پاچوو ڕۆیشتنی بەیانیانە ئەوە ماڵەکەی مەیە ئەوەش تۆلکەوا لێرەیە لە چوار دەورەی خانی لە هەموو لایەک تۆلکە زۆرە بەڵام لەگەڵ ئەوەش کەس ناخوا سەیرکە ئەوە پارکە پەڕێتی زۆر جار کەسەکانی لای خۆمان دەڵێن ئەو تۆلکە پیسە لەوانەیە سەگمیزی پێدا کردی ئیتر نازانم بەڵام لەگەڵ ئەوەش کەس نایخوا لای خۆشمان پیرێژنی بەستە زمان دنیایەک ڕێدەبڕی بە هەزار دەردەسەری و سارد و سەرما هەتا دەچێنە تۆرەکە دێنێ و تۆزێ پارێکی کەمی دەست بکەوێ بۆ ئەوەی وارە بۆ نیوەڕۆ یا بۆ منداڵەکانی یا هەیە لە سەوی ئەوەی دەژی ئێستا ئێمە لە لێرە لە مانگی بەهارین ئێستا بەهار نین لە دوا ساتەکانی مانگی زستانین زۆرمان نمایە دوو بەهار تۆلکە لە هەموو شوێنێکی ئەو وڵاتە دایگرتووە لە هەر شوێنێک کە تۆ دەڕۆی دەیبینی پڕی تۆلکەیە بەڵام کەسیش نایخوا ئەوەیە ڕێنەوەی لە گووکەری هەڵدەکەوی لە ڕاوکەری هەڵ ناکەوی لای خۆشمان بەستە زمانە دنیا دەکا سەر و بن دەکا دەستە ناوچانە دەستە و کێوانە زۆرجار بە سەیارە پیرێژن پیرێمێرە تاتەیان بدن دەهاتنەوە پاکیشی کەوە بۆ تۆزێ پارەکی کەم و ماندبوونەشی زۆر ئەوەش هەمووی چەوسانەوەی ملەتانە بەداخەوە کە ژیان لایمە زۆر سەختە سەیرکردن لە هەموو شوێنێکەیە ئێوەش هەر لە خۆشی دابم خوا بتان پارێزی ئەوەش هەموو تۆلکەیە چەند گەورە بووە کە کەس نایخوا ئێوە جادێ ئەوەش ئاوستانی باسەکان کەس نایخوا چەند گەورە بووە خۆی ئاساییە سوود لەو جیانە وەربڕی لای خۆمان برێن بۆ نەخۆشی باشە بەڵام ئاسایی نیە تو بینی ژیانت لەسەرەوە بێ کوتی ژیانت دەسەوە بێ ڕۆژانە برسیەتی کارکردن لەسەرەوە بێ زۆر ئاساییە سوودی لە وەربگری وەکو سەیران بچی بینی بەڵام لای خۆمان ڕۆژێمەیەک لە دواییەکان لە دەترسێننەوە هەمیشە هەژار و لاتیان دەکەن پەنا بە وشتانە ببن کاکو حکمێکی ژیان بۆ خۆیان پەیداکەن بۆ زۆر بەسەختی ئەوەیە ناخۆشی ئەکو بۆ دەرمان بۆ سەیران دەچی بۆ خەتەینی شتەشی زۆر ئاساییە زۆر جوانە زۆر شخۆش نەسیمەکەی سەردی پاییزی چه بێرەحمی چه دەلبەردی Yeah.
جهان.